ئێستا ڕێوڕەسمی سوێندخواردنی دەرچووان لەلایەن بەڕێز لیوای مافپەروەر سەردار عەزیز کەریم سەرۆکی دادگای هێزەکانی ئاسایشی ناوخۆ پێشکەش دەکرێت. سوێند دەخۆم بە خوای گەورە و بە پەیامی پیرۆزی کە دڵسۆز بم بۆ گەلەکەم و بە ئەمەک بم بۆ نیشتیمانم. پارێزەری دەستکەوتەکانی حکوومەتی هەرێمم. یاسا و ڕێنماییەکان جێبەجێ بکەم. بنەماکانی مافی مرۆڤ.